باسی گرنگی و تایبەتمەندی و سوودەکانی پاسکیل ئەکەین کە ئێستا لە جیهانا ئەبینیت لەگەڵ دروستکردنی شەقامەکانا شەقامێکی بچووکیش دروست ئەکرێ بۆ پاسکیل. ئەمە گەر گرنگی و تایبەتمەندی نەبێ بۆی دروست ناکرێ و هەوڵیش ئەدرێ کە زۆر جار ئێمە وەکو تاکەکان بتوانین گرنگی بە وەرزشکردن بەین، گرنگی بە پاسکیل لێخوڕین بەین، گرنگی بەوە بەین کە ئێستا لە هەر ماڵێکمانا لە باتی ئوتومبێلێک چەند ئوتومبێلێک هەیە ئەگەر بە پاسکیل بڕۆین هەم سوودی هەیە بۆ خۆمان هەم شەقامەکان قەرەباڵغی کەمتر ئەبێتەوە هەم وەرزشێکە ئەتوانین ئێمە ڕۆژانە ئەنجامی بەین کەواتە لەم نێوەندەیا هونەرمەندان هەمیشە هەوڵەیەن کە بتوانن لە ڕێگەی ئاماژەکانەوە لە ڕێگەی دروستکردنی ئەو پەیکەرانەوە کە هەمیشە ئێمە بیبینین بتوانین ئەوەمان بیرکەێتەوە بۆ ئەمە هەیە ئەی سوودەکەی چیە ئەی چی لەمەوە وەربگرین وە لە هەمان کاتیشا وەکو لایەنی دەروونی وەکو لایەنی مرۆڤایەتی وەکو لایەنی ئەوەی کە ئێمە ئەڵێ ئەگەر وەرزش بکە لایەنی دەروونیت ئارام ئەبێتەوە چەنە سوودی هەیە بۆ جەستەت ئەمەنەش سوودی هەیە بۆ لایەنی دەروونیت کەواتە لەم نێوەندەیا کارەکرێ لەسەر ئەوەی کە ئەو ئەو بابەتانەی پەیوەستە بە باشبوونی مرۆڤایەتیەوە بکرێتە ئاماژە بکرێتە سمبول بکرێتە ڕەمزێک کە بتوانێ پیشان بدرێت بۆی کە ئێمە بتوانین وانەی لێ وەربگرین یاخو بتوانین جارێکی تر ئێمە خۆمانی لەگەڵا ڕابێنینەوە. بۆیە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین کە چۆن گرنگی و بە پاسکیل بەین، بە پاسکیل لێخوڕین بەین و هانی خەڵکیش بەین. بە میوانداری زۆر بەڕێز کاک عومەر جەمیل وەکو پەیکەرساز و هەروەها کاک هاوسەر محەمەد وەکو چارەسەرکاری سروشتی کە هەردوو بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. زۆر بەخێر بێن، بەیانیتان باش. سڵاوتان لێبێت، بەیانیتان باش بێت. کاک عومەر با سەرەتا لە تۆ دەست پێ بکەم کە خۆت هەم هەر وەکو هونەرمەندێک لە بواری پەیکەرسازیە و چەندین کاری ناوازەش هەیە ئێمە دەستخۆشی لێکەین ئەم کارەی دروستکردنی پاسکێلێک و بێگومان هەر هونەرمەندێک هەر کارێک بکا پێشەوە بیرۆکەیەکی لایە یاخود بۆچی ئەم کارە ئەکا ئەم پرسیارە دروست ئەبێت چونکە لەبەرەوەی کە من یاخود بینەرێکی بەڕێز هاتە بەردەم پەیکەرەکە و پرسیارێکی کرد تۆ بێ و وەڵامێکمان بەیتەوە وابزانە پاسکیلەکە و لامانە وەڵامێکی ئەو پاسکیلەمان بەرەوە بۆ دروستت کرد. سپاستان ئەکەم سپاس بۆ کوردساتی جوان. بەخێرات. هەڵبەت من دانیشتووی قەزای شارەزوورم، هەڵەبجەی تازە. بەپێی جوگرافی ئەو شوێنەی کە من لێی ئەژیم، ئەو هەڵەبجەی تازە، لە ڕووی جوگرافییەوە شوێنێکی زۆر لەبارە بۆ لێخوڕینی پاسکیل. بە خۆشحاڵییەوە ئێستا گەنج و پیر و کچانیش تا ڕادەیەک بە ڕێژەیەکی زۆر پاسکیل بەکارێنن. وەک ئاماژەم پێیا بەهۆی لەباری شوێنەکەوە ڕێژەیەکی زۆر پاسکیل لە هەڵەبجەی تازەیا بەکاریەت وەکو ڕۆژانە بۆ کاروباری ڕۆژانە. ئەمەش وای کرد کە ئەو بیرۆکەیە لای ئێمە دروست بێت و کارێک بکەین وەکو ڕەمزێک وەکو هێمایەک دایبنین لە یەکێک لە شەقامەکانی هەڵەبجەی تازە. بۆیە بە خۆشحاڵییەوە بیرۆکەکەمان گەڵاڵە کرد لەسەر شێوازی پاسکیلێکی کلاسیک پاسکیلەکەمان دروست کرد و لە ئێستایا لەسەر یەکێک لە شەقامەکان لە ناو جەزرەیەکی وەسەتی لە بەردەم کۆلێژی زمانی کوردی لە هەڵەبجەی تازە دانراوە. زۆر زۆر باشە. جا با بێینە لای کاک هاوسەر، هاوسەر محەمەد بەڕێزتان وەکو چارەسەرکاری سروشتی با باس بکەین لە ڕووی چارەسەرکاری سروشتیەوە تا چەندە پاسکیل هۆکارێک ئەبێت بۆ ئەو کەسانەی کە هەم پێویستیان پێیەتی هەم خوا نەخواستە گرفتێکی تەندروستیان هەیە پێم وابێت ئەگەر هەڵە نەبم ئێوە لایەنێکی زۆر زۆر جوانیشتان هەیە بۆ ئەو کەسانەی کە خاوەن پێداویستی تایبەتن ئەتوانن هەنگاوێکی نوێ بێت بۆ ئەوەی دووبارە لە ڕێگەی لێخوڕینی پاسکیلەوە بتوانن چارەسەرێکی سروشتی زۆر زۆر باش لەم نێوەندەیا وەربگرن. بەڵێ زۆر سپاس. بێگومان پاسکیل سواری وەرزشێکی بەچێژە، کۆمەڵە سوودێکی زۆر باشی تەندروستی هەیە بۆ لەشمان، لە سوودە هەرە گرنگەکان بۆ نمونە دەبێتە هۆی کەمکردنەوەی هەوکردنی ئێسک و ماسولکەکان و لە هەمان کاتیشدا بەهێزکردنیان و تەندروستی دڵ دەپارێزێت لە نەخۆشیەکانی دڵ و دەبێتە هۆی کەمکردنەوەی جەڵدەی دڵ و دەبێتە هۆی ئەوەی کە پێست لە پیری پێست لە لە چرچی دەپارێزێت و توندی دەکاتەوە لە پیربوونی پێشوەخت دەیپارێزێت و دەبێتە هۆی کەمکردنەوەی فشاری دەروونی خەوێکی باش بە کەسەکە دەیات بەڵێ و دەبێتە هۆی کۆنترۆڵکردنی کۆنترۆڵکردنی فشاری خوێن و. شەکری خوێن. سوودێکی زۆر زۆر باشی هەیە بۆ تەندروستی، ئێمەش لە چارەسەری سروشتیە هەوڵەین کە یانی ئەو کەسەی کە یەتە لامانەوە لە ڕێگەی هەندێ کەرەستەوانێ یان هەندێ جیازاتەوانێ سوودێکی باشی پێ بگەیەنین بە دوور بین لە دەرمان. بەڵێ و سوودێکی زۆر زۆر باشی هەیە بۆ مناڵانی خاوەن پێداویستی تایبەت. ئێمە لە منداڵپارێزی کوردستان، ڕێکخراوی منداڵپارێزی کوردستان، زۆر زۆر گرنگین بە پاسکیل سواریین بۆ مناڵانی خاوەن پێداویستی تایبەت. بەڵێ بە تایبەت مناڵانی توشبوونی توشبووانی ئیفلیجی مێشک بە دەرەجەی یەک و لەگەڵ حاڵەتەکانی ترا. زۆر باشە کاک عومەر زۆر جار ئەزانین کە ئەمە لە جیهانیشا یانی هونەرمەندان بەتایبەتی هونەرمەندانی شێوەکار و پەیکەرساز لە هۆڵەکان هاتوونەتە دەرەوە یانی ئیشەکانیان هێناوەتە سەر شەقام هێنایانەتە نێوەی کە لە بریوەی کە تۆ لە هۆڵێکا بۆ چەند ڕۆژێ بینەری بی بەردەوام تۆ بینەری ئەمە بیت یانی بەردەوام بەرکەوتنت هەبێ لەگەڵیا ئێستا ئەم پاسکیلەی کە تۆ دروست کردووە لەوانەیە لەگەڵ هاتوچۆی خەڵک و کەسانێک سەردانی هەڵەبجە ئەمە ببینێ هەمیشە شتێکی بیرەکەوێتەوە. تا چەند گرنگە هونەرمەندان هەمیشە کارەکانیان لە نمایشا بێت، هەمیشە کارەکانیان هێمایەک بێ بۆی کە منێکی بینەر ئەیبینم بیرم کەوێتەوە بۆ من پاسکیل بەکار نایەنم، بۆ ئەمەنە لە ئوتومبێلام دایم ئەڵێم پشتم ئێشێ، یانی ئەوانەی کە کاک هاوسەر باسیەکا هەمووی ئەگەڕێتەوە بۆی کە من جارێک کە خۆم ببم بە پزیشکێک بۆ خۆم. هونەرمەندان تا چەند ئەبێ ئەم کارانەیان بێننە دەرەوە کە ئێمە بەردەوام بینەری بین؟ لە ڕاستیا هەمیشە وەکو ئوستاز ئامادەی پێیە هونەر و تەندروستی ڕاستە دوانەیەکی لێکدانەبڕاون. لێکدانەبڕاون یانی تۆ کە کاتێک کە هونەرمەند بی ئەبێ تەندروستی خۆش لە پێش هەموو شتێکەوە بێ یاخود ئەگەر تەندروستکار بی ئەبێ سەلیقەیەکی وا هونەریت هەبێ کە بتانی کارەکان ڕاپەڕێنی. لە ڕاستیا هێنانە دەرەوەی کارە هونەرییەکان لە ناو گەلەرییەکان و لە ناو ستۆدیۆکان بۆ دەرەوە زۆر گرنگە. لە جیهانا کۆمەڵێک کاری بەرچاو، کاری گەورە لە سەر هێنراونەتە دەرەوە کە بوونەتە جێی شانازی بۆ مرۆڤایەتی، خزمەتێکی گەورەیان کردووە بە مرۆڤایەتی. ئەم کارەی ئێمەش لە سەروبەندی بارودۆخێکی ناخۆشی نەخوازراو بوو لە کوردستانە کە 2019 تا ڕادەیەک نەخۆشی کرۆنا و لێکەوتەکانی شەڕی داعش ئەمانە هەمووی کاریگەریەکی قووڵیان هەبوو لە ناخ و دڵ و دەروونی خەڵکدا بەتایبەتی مەنتقەی شارەزوور کە شەهیدێکی زۆری هەبوو لەو کاتەیا خەڵک تا ڕادەیەک ماتەمینێک دایگرتبوو کاری هونەری تەواو وەستا بوو لەو ماوەیە منیش کە ئەم کارەم کرد دامان نا لەسەر ئەو شەقامە یانی بینەرێکی زۆر ئیعلامیەکانی جیهان زۆربەیان بایەخیان پێیە هەتا زۆربەی کەس وایان زانی من ئیشەکەم هەر لە دەرەوە دروست کردەوە هێناومە ئیشەکە خۆم دروستم کرد وەک لە وێنەکانا دیارە کارەکەش هەمووی بە ئاسن و ئاسنی galvanize و هەمووی بە دەست و پەنجەی خۆم کارەکانم کارەکەم دروست کرد و ئاماژە بە پرسیارەکەشت بەڵێ بەڕاستی گرنگە کارەکان لە ناو ستۆدیۆکانەوە بێنە دەرەوە بۆی هونەرمەند بتوانێت ئەو خزمەتەی کە ئەیکا بە ئەو چینە تایبەتەی کە حەزیان لە هونەرە ببێتە خزمەتێکیش بۆ کەسانی دەرەوە کە ڕەنگە ڕۆژێ لە ڕۆژان بەر کارێکی هونەری نەکەوتبن. تا ڕادەیەک ئەم کارە لەو شوێنە کە دامنا وەکو بڵێیت شتێکی غەریب بوو، بەڵام هەستەکەم ئێستا ئەگەر شتێکی کە کارێکی کە هونەری دابنێم ڕەنگە لە غەریبایەتی دەرچووبێ. خەڵک ئێستا چەند جار داوایان لێکردووم کە ئایا کاری کە ئامادەیە یان کاری کە بەڕێوەیە من دروستی کەم. بە دڵنیاییەوە بەرهەمی کەمان ئەبێت. ئەمە ئەوە زۆر گرنگە کە بتوانی ئەمە ببێتە بەرهەمێک و بینەرەکە خۆی داوات لێ بکا کە کارێکی کەی بۆ بکەی. کاک هاوسەر زۆر جار ئێمە ئەڵێین کە لە چارەسەرکاری سروشتیا یە زۆر جار ئەڵێین چۆن بتوانین ئەم بابەتە کە ئەمەنە گرنگ بێ و ئەمەنە تایبەتمەندیە بێ بە کەلتوری بکەین یانی بە کەلتورکردن بۆ نمونە پیرێک لەگەڵ مناڵێکا کە پاسکیل لێخوڕێ سەیر نەبێ بەلامانەوە یانی شتێکی ئاسایی بێ بۆی کە بتوانین. خانمێک و پیاوێکی کەش و کوڕێکی گەنجیش پاسکیل لێبخوڕێ شتێکی ئاسایی بێ. ئەمە چۆن بتوانین ئەمە بکەینە کەلتوور؟ ئێمە لە ڕێگەی وەکو باسم کرد ئێمە وەکو لە ڕێگەی تەندروستیەوانێ ئەمە ئەتوانین بگەیەنین بۆ نمونە بۆ کەسەکەی باس ئەکەین کە ئەمە یەکەم چارەسەرە لایەنە تەندروستیەکە لە پێش هەموو شتێکەوەیە و هە ئەم و ئەمە شتێکی بۆ نمونە عەیبە نییە کە تۆ یەیت بۆ نمونە ئەچیت ڕیازەیەک ئەکەی وەرزشێک ئەکەی هەم سوودە تەندروستیەکەی لێ بینیت و هەم سوودە دەروونیەکەی لێ بینی و بڵێی ئێمە ئەمەمان کردۆتە چارەسەر بۆی بتوانین چۆن بڵێی لەناو خەڵکا بڵاوی کەینەوە کە پاسکیل سواری سوودێکی هەیە بۆ ژینگە سوودی هەیە بۆ تەندروستی و ئاسایی بێ لەلامان بەڵێ و ئەشتوانین یانی بڵێی بۆ منداڵانی خاوەن پێداویستی تایبەت سوودێکی زۆر زۆر باشتری لێ ببینین تاکو بتوانین بڵێی باشە. بیگەیەنین ئەم هەدەفە بگەیەنین هەدەفەکەی ئێمە زیاتر بابەتی بڵێی تەندروستیەکەیە. زۆر باشە کاک عومەر با بێینەوە لای بەڕێزت ئێستا بینین هاوکارانمان چەند وێنەیەکیش لەسەر شاشە ئەڕوات کاتی دروست کردن و ئامادەکاریەکان بۆ ئەوەی کە پەیکەرێکی زۆر زۆر تایبەت بۆ پاسکیل سواری تۆ لە لەم نێوەندەیە زیاتر هەوڵەی هاوڵاتیانی خۆشەویست یاخود ئەو کەسانەی کە حەز و ئارەزوویان هەیە بۆ پاسکیل سواری زیاتر گرنگی پێ بەن feedback ی ئەوان چی بوو لە کاتی دەستپێکی کارەکەیا کە تۆ بۆ ماوەی سێ ساڵە سەرقاڵی ئامادەکاریت بۆ ئەم کارە؟ هەڵبەت با ڕاستی کەمەوە من سێ ساڵ لەمەو پێش سێ ساڵ لەمەو پێش زۆر باشە. هەڵبەت لە کاتی دروستکردنیا من ئەوانەی کە ئاگادار بوون کە من ئەو کارە ئەکەم بە بەردەوامی سەردانیان ئەکردم. ڕاستە منیش مەبەستم لەوە بوو کە سێ ساڵ لەمەو پێش تۆ سەرقاڵی ئامادەکاری. و دواتریش کە دامان نا من چەند ڕۆژێک ڕیکلاممان بۆ کرد کە کارێکی وا پەردە لەسەر لایەین لێرەوە لە سلێمانیەوە بە گروپ و لە هەڵەبجەی شەهیدەوە و لە سەیسایەقەوە و شوێنانەی کە تا ڕادەیەک نزیک بوون توانرا بە پاسکیل بگەنە لای ئێمە بۆ پەردەلادانەکەی بە گروپی پاسکیل پاسکیل سواران گەیشتنە لای ئێمە بۆ پەردەلادانەکە و تا ڕادەیەک نەک تا ڕادەیە بە شێوەیەکی زۆر باش خەڵک خۆشحاڵ بوو بە کارەکە و feedback ی خەڵکیش بۆ کارەکە وەکو وتم ئێستاش کە داوام لێکەنەوە ئایا بەرهەمی نوێم چییە؟ یانی بۆ لە داهاتووە وەک ئەو کارە بەڕاستی جێی خۆشحاڵی بوو بۆ خەڵکی کە کارەکەم دانا لە قەزای شارەزوور. زۆر باشە. باشە مانەوەی کارەکە تا چەند گرنگە؟ بۆ نموونە ئەو ماتریاڵەی کە هەمووی بێگومان ئاسنە بەڵام بە شێوازێک ئەبێ ئەم کارە بۆ چەند ساڵێک بمێنێتەوە و ئەبێ تۆ لەوەی کە کارەکە دروستەکەی شێوازێک و قەبارەیەکی جیاوازی هەیە ئەبێ ئەوەش بزانیت کە بۆ ماوەی چەند ئەمێنێتەوە ماتریاڵەکە و ماتریاڵێکی وا باش بووە یاخو شوێنەکە شوێنێکی وا باش بووە کە بەرگەی سەرما و گەرما و ئەو بابەتانە بگرێت؟ هەڵبەت وەکو ماتریاڵ ئاسنی ئاساییە، بەڵێ ئاسنی ئاساییە و بە بۆیاخی کوورە ئێمە ڕەنگمان کردووە تا ڕادەیەک دژە ژەنگە. بەڵام ئیتر وەکو quality زۆر باش ناتوانم بڵێم ڕەنگە مدەیەکی زۆر زۆر زەمەنی بمێنێتەوە بەڵام بەڕاستی وا کردومانە کە کارمان تیا کردووە کە ئەگەر چەند ساڵێکی داهاتوش بێ هەر کارەکە بمێنێتەوە وەکو شوێنیش شوێنەکە پارێزراوە لەبەردەم یەکێک لە کۆلێژەکانی کۆلێژی زمانە لە قەزای شارەزوور. زۆر باشە کاک هاوسەر با بێینەوە لای بەڕێزت ئێوە وەکو چارەسەرکاری سروشتی ئەو تەکنیکە نوێیانەی کە هەتانە بۆ ئەو کەسانەی کە چارەسەری سروشتی تایبەت بە پاسکیل سواری گرنگی پێ ئەیەن لە ڕێگەی خولێکی تایبەتەوە یاخود ئەو کەسانە ئەیانبەنە شوێنێکی کراوە زیاتر فێریان بکەن هونەرەکان یاخود تەکنیکەکانی پاسکیل سواری لە ڕێگەی مامۆستایەکی تایبەتەوە یاخود ڕاهێنەرێکی تایبەتەوە زیاتر گرنگی بات بە وەرزش کردن یاخود بڵاوکردنەوەی بڕۆشۆر و ئەو جێگەی کە بۆی دابین ئەکرێت ئەبینین ڕەنگە وێنە یاخود کۆمەڵێک ڤیدۆی ڕەنگاو ڕەنگ تایبەت بە پاسکیل سواری ئەمە تا چەندە ڕۆڵ ئەبینێت بۆ ئەوەی سەرنجی ئەو کەسە ڕابکێشێت بۆ بە کلتور کردنی پاسکیل؟ بەڵێ بەڵێ ئێمە ئێمە هەم لە سەنتەرەکانە و هەم لە لە دەرەوانێ بۆ نمونە کۆمەڵێ سیمینار کۆمەڵێ بابەت ڕوونەکەینەوە بۆ خەڵک باسی سوودەکانی پاسکیل ئەکەین تاکو ببێت بە دۆستی. تاکو ببێ بە دۆستی ئەو کەسە و هەم ببینێت کە بۆ نمونە ئەمە چ سوودێکی هەیە هەم بۆ خۆی هەم بۆ ژینگە. ئێمە باسی سوودەکانی ئەکەین لە لە دەرەوانێ بۆ نمونە لە لە خەڵوەتگەکانا بۆ نمونە لە سەنتەرەکانا کە ئەچین بۆ نمونە یاخود لە مەکتەبەکانا کە ئەچین باسی سوودەکانی پاسکیل ئەکەین و بە تایبەت بۆ نمونە بۆ بەساڵاچووان خۆت دەزانی بەساڵاچووان لە ڕووی جووڵەوانێ جووڵەیان کەمە کۆمەڵێ مەشاکیل لە ڕیخۆڵەکانیانا بۆ نمونە بۆ دروست ئەبێ چالاکی ڕیخۆڵەکانیان کەم ئەبێتەوانێ ئێمە پێیان ئەڵێن کە ئەمە سوودێکی وای هەیە هەم بۆ جەسەدی هەم بۆ بۆ نمونە هەم بۆ لایەنی بۆ نمونە باتنی بەڵێ ئێمە لە ڕێی لە ڕێی لە ڕێی ڕێکخراوەوە ئێمە هەوڵی ئەوەمان ناوە بەردەوام کۆرسمان کردۆتەوە بەردەوام. یاخود لە شوێنە کراوەکانا پارکەکان. بەڵێ بەڵێ لە شوێنەکانیشا بۆ نمونە تا ڕادەیەکی باش بۆ خەڵکمان ڕوون کردۆتەوە کە چەند سوودێکی هەیە پاسکیل. پێچەوانەکەشی باسەکرێت بۆ نمونە کە ئێوە هەڵمەتێکی هۆشیاری ڕاگەیەنن ئەبێ پێچەوانەکە یانی ئێستا ئەمە کۆمەڵێ دیاردەمان هەیە یانی زۆربەی خێزانەکان کاک عومەر مناڵەکانیان کۆمەڵێ ئامێریان بۆ کڕیون، ئێمە بە مناڵی فێر بووین حەزمان ئەکرد کە دەرەچین پاسکیلمان بۆ بکڕن، بەڵام ئێستا کۆمەڵێ ئامێر هەیە بەوەی بارگاوی ئەکرێتەوە، بۆی کە وا ئەکرێ مناڵەکە پێچێ بۆ دوکانەکە بەس لە برۆی هەنگاو نەنێ بەم ئامێرە ئەڕوا. با واز لەمە بێنن، با پاسکیل بەکار بێنێ، با بکەوێت، با ئاژنۆی برینار بێت، بۆی فێر بێت، بۆی کە فێر بوو لە گەورەییشا بەکاری ئەنێ، چونکە ئەمە ئەمە بووە بە بابەتێکی کلتوری لە وڵاتە پێشکەوتووەکانا. ئێوە لە هەڵ لە سمینە کە باسی سمینارەکەی لە سمینارەکانتانا ئەم شتانە باسەکەن بۆ خێزانەکان؟ بەڵێ بەڵێ ئێمە بۆ مناڵی ئاسایی و هەم بۆ مناڵی خاوەن پێداویستی تایبەت باسی ئەکەین کە سوودێکی چەند گەورەی هەیە بۆ مناڵی ئاسایش بۆ نموونە پێیان ئەڵێین کە ڕێژەی بۆ نموونە ڕێژەی خوێن بۆ مێشک زیا ئەکا ئەمەش ئەبێتە هۆی باشترکردنی گەشەی مناڵەکە وەک لەوەی کە ئایپاتێک شتێک بەکار ئەیەنێت سەیرەکەی ئەمە کۆمەڵێ موشکیلەی ئەقڵی بۆ دروست ئەکا بەڵام ئێمە پێی ئەڵێین ئەڵێین بۆ بۆ دایک و باوکەکانی باس ئەکەین کە پێیان ئەڵێین کە سوودێکی چەند گەورەی هەیە لە سیمینارەکانا بۆ دایک و باوکانی مناڵی خاوەن پێداویستی تایبەت باس ئەکەین کە ئەگەر بۆ نموونە پاسکیل بەکار بێنن پاسکیل بەکار بێنن چ سوودی ئەکی ئەبێ بۆ مناڵەکەی بە تایبەت بۆ مناڵانی ئیفلیجی تووشبووانی ئیفلیجی مێشک لەبەر ئەوەی وەکوو دیارە کە مناڵانی خاوەن پێداویستی تایبەت زیاتر باڵانسیان باش نییە، سەیرەکەی کەمی جوڵەیان هەیە، جومگەکانیان کۆمەڵە جوڵەیان لەدەستداوە، بۆ نمونە ماسولکەکانیان گرژ بووە، ئێمە پێیان ئەڵێین ئەمە چارەسەرێکە، چارەسەرێکی باشە هەم بۆ بۆ مناڵەکە بۆ ئەوەی پێویستی بە کۆمەڵێ دەرمان و ڕاهێنان نەبێت. بێگومان بێگومان ڕاستە. وە ئەوەی جێی نیگەرانیە ئێستا ببورن ئەم پاسکیلە مۆدێلی تازەیە کە هاتووە کە وای کردووە کە مناڵەکانمان زۆربەیان یانی ڕەنگە ئیتر ما مدەیەکی تر وای لێ بێت پاسکیل لێخوڕین یانی دەگمەن بێتەوە. هەر دانیشە ڕاستە کاکە عومەر هەر دانیشە ئیتر خۆی ئەڕوا. دانیشە خۆی ئەڕوا. ئێمە وامان لێ هاتبوو ئەگەر نەمانتوانیا بۆشمان بکڕن جەژنەکە کە پارەمان کۆکردەوە چوین پاسکیلمان بە کرێ هێنا بەس بۆی تۆزێ پاسکیل لێ بخوڕین بەڵام ئێستا هەموو پێداویستیەکان لە بەر دەستە یانی پاسکیل وابزانم دەرخەکەشی و بەڕاستی هەقە لایەنی پەیوەندیدار یانی مشورێکی ئەوە بخوات ئەو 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 بازرگانە یا ئەوەی کە ئەوەی هێناوە. کەواتە لەسەر ئەم پرسیارەی خۆ بەڕێز وەکو هونەرمەند وەکو مامۆستایەکیش لە نێو ناوەندە ئەکادمیەکانا لە ناو سیستەمی خوێندنا لە سیستەمی پەروەردەکردنی منداڵا تا چەند گرنگە ئەم هۆشیارانە زەنگێک بێت بۆ منداڵ بۆی کە منداڵ فێر بێت بۆی کە مناڵ فێری کەی ئەگەر خێزانەکەشی بیری چووبێ ئەم بابەتانەیان فێر بکات ناوەندە ئەکادیمی و خوێندنەکان فێری منداڵ بکات. لای من دوو شت زۆر گرنگە لە لە ناوەندی ناوەندەکانی خوێندن. باشە. یەکەم وەرزشی مەلەکردن دووەم وەرزشی پاسکیل سواری یانی هەردووکیان پێویستیان بە ڕاهێنانە بۆی کە فێر بیت. بە ڕای من ئەبێت لە ناوەندەکانی خوێندنا وەرزشی مەلەکردن، ڕاهێنانی مەلەکردن و ڕاهێنانی پاسکیلسواری هەبێت. بەڕاستی من پێم خۆشە ئەمە لە ناو ناوەندەکانا هەبێ بۆ ئەوەی کە ئەو مناڵانەی کە وەکو وتم خویان ناوەتە ئەم پاسکیلەی کە پێ ئەڵێن پاسکیلی شەحن واز لەوە بێنن و پاسکیلەکەی جاران لێخوڕنەوە بۆی هەم لە ڕووە تەندروستیەکەوە هەم وەکو ڕاهێنانیش فێر بن و مەلەکردنیش لە هەمووی زەرورترە کە مناڵ فێر بکرێ ئەمە ڕاستە بۆچوونی منە. دەست خۆش. زۆر باشە کاک هاوسەر ئێوە هەفتانە یاخود مانگانە تا چەندە گرنگی ئەیەن بەوەی کە ئەو کەسانەی کە سەردانی لای ئێوە کات بۆیە من زیاتر جەختەکەمەوە لەم پرسیارە لەبەرئەوەی بەداخەوە زۆرێک لە کەسەکانمان هەیە ڕەنگە بناڵێنن بەوەی کە کێشەیەکی تەندروستیان هەیە ڕەنگە بە وەرزشێک ئەوەی ئێستا کاک عومەر ئاماژەی پێکرد وەرزشی پاسکیل سواری. زۆر زۆر وەرزشێکی هەم لە ڕووی دەروونی و جەستەییەوە کاریگەری هەیە، هەم لە ڕووی ئەوەش کە باری تەندروستی ئەو کەسە ئەگەیەنێتەوە جێگەی خۆی. تا چەندە ئێوە لە ڕێگەی ئەوەی کە هەفتانە و مانگانە ئەو کەسانە بە تەکنیکە نوێکان زیاتر ئاشنایەکەن، هیچ شتێکی تازەگەری هەیە کە لە وڵاتانی پێشکەوتوو ڕاهێنەرە تایبەتەکانی لای ئێوە نمونەیەکی زیندویان لەلا بێت بیانەوێت لێرە وەکو هەرێمی کوردستان زیاتر ئەو بابەتە گرنگی پێ بەن ئەو تەکنیکە تازانەی کە لە وڵاتانی پێشکەوتوو هەیە؟ بەڵێ بەڵێ ئێستا لێرە بە خۆشحاڵیەوە کۆمەڵێ جیهازات و هەندێ شت هاتووە بەڵێ پاسکیل کە تایبەت بە مناڵانی خاوەن پێداویستی تایبەت ئەوە زۆر زۆر باشە بەڵێ لێرە ئێمە بۆ دایک و باوکەکەی ڕوونەکەینەوانێ کە یەتە لامان باسی ئەکەین بۆی کە بۆ نمونە زەڕورە ئەم مناڵەی تۆ کە پاسکیل بەکار بێنێ بەتایبەت بۆ نمونە مناڵانی خاوەن پێداویستی تایبەت ئۆتیزم ADHD ئەوانەی کە فرە جوڵەن ئێمە ئەتوانین پێیان ئەڵێین تۆ ئەتوانی لە ڕێی پاسکیلەکەوە هەم چێژێک ببەخشی بە مناڵەکە هەمیش جوڵەی جوڵەی مناڵەکە تا ڕادەیەک کەم کەیتەوە ئەو مناڵانی کە فرە جوڵەن پێویستیان بە شتێک هەیە کە بۆ نمونە ئەو جوڵەیان دابەزێنێ ئێمەش پاسکیلمان بە پاسکیلمان کردووە بە هۆکارێک بۆ ئەوەی کە ئەو جوڵەی کەم کەینەوە بتوانین تا ڕادەیەک سوودی لێ ببینن و لە ئێستاش لە دەرەوە و لێرەش هەر سوود لە پاسکیل بە باشی ئەبینرێن یانی کۆمەڵێ جیهازات هاتووە تایبەت بە مناڵی خاوەن پێداویستی تایبەت. زۆر باشە زۆر باشە. دەستان خۆش بێت سوپاس بە هیوای ئەوەی کە هەمیشە بتوانن لە ڕێگەی هونەرەوە لە ڕێگەی چارەسەرەکانەوە هەمیشە هەماهەنگی هەبێ بەیەکەوە بۆی کە بتوانین هۆشیاریەکان زیاتر بخەینە ناو کۆمەڵگاوە ئەمانەشی کاکرێ هەمووی بۆ خزمەتە هەمووی بۆ پیشاندانی دیوێکی جوانی تری هونەرە هەم پیشاندانی ئەوەیە کە چۆن بتوانین ئێمە کار لە ناو هونەرا بکەین بەڵام هونەر ببێتە بەشێک لە چارەسەرەکان سپاس بۆ ئامادەبوونتان. دەستەکانتان خۆش بێت زۆر زۆر سپاس بۆ عومەر جەمیل بەڕێزتان پەیکەرساز لەگەڵ ئەوەشا کاک هاوسەر محەمەد بەڕێزتان چارەسەرکاری سروشتی ئەمڕۆ لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ کۆمەڵێک ڕوونکردنەوەی باشتان بە ئێمە و بە بینەرانی خۆشەویست بەخشی. بەخێرهاتن.